من هەر لە سەرەتاوە دڵنیا بووم لەوەی لە ژاپۆندا دادگەیکردنێکی عادیلانە ناکرێم و ئەو باسەشم لەگەڵ پارێزەرە ژاپۆنەکانمدا تاوتوێ کردووە. دڵنیاییان دامەکە ناتوانن دادوەریم بۆ دەستەبەر بکەن. هەر بۆیە خۆم زوو پلانی و هەڵات نەمداڕشت و جێبەجێشم کرد، چونکە مانەوەم لە ژاپۆن گەورەترین مەترسی بووە بۆ سەر ژیانم و لێشی پەشیمان نیم. من هاوڵاتیەکەم سێ ڕەگەزنامم هەیە و هەرگیز لە دادگەی کردن ڕاناکەم. ئامادەم لە هەر دادگەیەکدا بێت لە وڵاتانی لوبنان، فەڕەنسا، بەرازیل ئامادە بم و پێشتریش پارێزەرەکانم بەڵگەی پێویستیان بۆ بێتاوانیم کۆ کردوێتەوە. دڵنیان لەوەی لەو دادگەیکردنەدا بێتاوانیم دەسەلمێندێت. Don't expect from me any confirmation on information of what's going on before.